بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعیهم بإحسان الی یوم الدین. بەڕێزان و خۆشەویستانم، خۆشحاڵم لە بەرنامەیەکی نوێی ئاسایشی ڕۆحا بە خزمەتتان ئەگەمەوە. ئێمە لە خزمەت کتێبی نایابی الداء والدواء ی زانای پایەبەرز ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ژیانێکمان پێکەوە گوزەراندووە. ئێستا گەیشتونەتە ئەوەی کە باسی تایبەتمەندی پەرستنمان بۆ ئەکا بۆ پەروەردگار، خاصیة التعبد. ڕەحمەتی خوا لە ئیمام ابن القیم بێ ئەفەرمێ تایبەتمەندی عەبدایەتی خوا جل جلاله بریتیە لە چی؟ الحب مع الخضوع، ئەوەیە خۆشەویستیەکی تەواوت بۆ خوا هەبێ لەگەڵ ملکەچبوونە، والذل المحبوب، خۆ زەلیلکردن لە بەردەم مەحبوب و خۆشەویستەکەتە. فمن أحب محبوبا خضع له، ئەو کەسەی کە مەحبوبێکی هەبێ خۆشی بوێ و خضع له ملکەچ ببێ بۆی، فقد تعبد قلبه له، دڵی عەبدایەتێکی حەقیقی ئەوەکە، بەڵکو تعبد و عەبدایەتی ئەبێتە مەرتەبەیەک و ڕوتبەیەکی زۆر تایبەت لە مەسەلەی حب و خۆشەویستیە و هەندێ جار ئەچێتە حاڵەتێکەوە کە پێی ئەوترێ التيمم التتيم، ئەوە لە دواترا إن شاء الله باسی ئەکەم بە درێژی. مەراتیب، سەرەتای مەراتیبی خۆشەویستی عەبد بۆ خوا شتێکە پێ وترێ العلاقە. العلاقە بینی ئەم و خوا پەیوەندیەک دروستەکە. ئەفەرمێ بۆ پێ ئەوترێ علاقە؟ لتعلق المحب بالمحبوب، ئەوەیە کە ئەم کەسەی کەوا محبە و خۆشی ئەوێ بۆ مەحبوبەکەی خۆی پەیوەندیکی بۆ دروست ئەبێ، چۆن شتێک هەڵ ئەواسرێ بە شتێکەوە ئەمیش هەڵ ئەواسرێ بەوە. شعری زۆری هێناوە ڕەحمەتی خوای لێبێ ابن القیم لەو بابەتە، هەندێک شعری هێناوە لەسەر لەیلا و مەجنون کە بە شێوازێک سەرەتای عیلاقەیان بریتی بووە لە چی؟ لە سەرەتای حوبیان بریتی بووە لە عیلاقە. ئەمە خاڵی یەکەمە، واتە کە تۆ دەست ئەکەی بە عەبدایەتی بۆ خوا جل جلاله، ئەتەوێ خۆشەویستی ئەو دەست پێ بکەی، سەرەتای خۆشەویستیەکەت بە پەیوەندی دەست پێ ئەکا لەگەڵ خوایە جل جلاله. پەیوەندی لەگەڵ خوایە زۆر زۆر گەورەی. ئینسانی موسڵمان پەیوەندی لەگەڵ خوایە بکا کارێکی زۆر عەزیم و گەورەی کردووە. ئەفەرمێ پەیوەندی لەگەڵ خوایە جل جلاله بەو کەیفیەتە ئەبێت کە ئەم ئینسانە ئیتر هەست بە غەریبی ئەکا، چونکە هەستەکە ڕبتێکی لەگەڵ خوایە بۆ دروست بووە، عیلاقەیەکی بۆ دروست بووە، هەست بە غەریبی ئەکا، حەزەکە هەمیشە لەگەڵ خوایە بمێنێتەوە بژی. لە دوای ئەمە قۆناغی دووهەمی خۆشەویستی دەست پێ ئەکا. قۆناغی دووهەمی خۆشەویستی بریتیە لە الغرام لە زمانی عەرەبی. غەرام زۆر گەورەیە لە زمانی عەرەبیە. بریتیە لە چی؟ لزوم الحب للقلب لزوما لا ينفك عنه، ئەوەیە دڵ پەیوەستێکی وا لەگەڵ مەحبوبەکەیەوە هەڵئەگرێ بە هیچ شێوازە ناتوانێت لێ جیا بێتەوە. بۆیە بە قەرزار ئەڵێن غەریم لە زمانی عەرەبیە. ئیبن القیم ئەفەرمێ چونکە قەرزاری هەمیشە بە کۆڵی ئینسانەکەوەیە، بۆیە پێوتێ غەریم، کە ئەنەما کۆڵێ بەسەر کۆڵیەوەیەتی. خوا جل جلاله کە باسی جەهەنەمان بۆ ئەکا ئەفەرمێ إن عذابها كان غراما، یعنی كان دواما، لزومی هەیە بەردەوام بەسەر کۆڵی کابراوەیە، عذابێکی دەوامی هەیە. ئەفەرمێ مەسەلەی غەرام هەندێک لە متأخرین بەکاریان هێناوە لە بری حبە، بەڵام لە شعری عەرەبیە وشەی غەرام زۆر کەم بەکارێت. غەرام یەکێکە لەو وشانەی کە لە مەسائلی حبی خوایە لە بابی تەسەوفە باس کراوە و ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ ئیقراری لەسەر کردووە. واتە سەرەتای پەیوەندی تۆ لە عیلاقەوە لەگەڵ خوایە دەست پێ ئەکا، ئەچیتە قۆناغی دووەم، هەست ئەکەی هەمیشە هەموو کاتێک دڵت هەست بە نزیکی لە خوا ئەکا جل جلاله، لازمە حبەکەی لەگەڵ خوایە هەموو لەحزەیە بە بیرێتی، هەموو لەحزەیەک لە یادێتی. ئەمە پێوتێ غەرام. سێهەمین جۆر لە ئەنواعی خۆشەویستی پێوتێ عیشق. عیشق قۆناغێک لە غەڕام بەرزترە، ئەوەیە زیادەڕەوی ئەکەی لە خۆشەویستیە، زیادەڕەوی لە خۆشەویستیا پێوتە عیشق. ئەفەرمێ لەبەرئەوەی زیادەڕەوی باش نیە لە هیچ شتێکا، ئەفەرمێ بۆیە وا باشە خوا جل جلالە بە وشەی عیشق صفەتدار نەکرێ، مەسەلەی حوبی خوا بە عیشق واتە بە زیادەڕەوی باس نەکرێ بۆ خوا جل جلالە ولا یطلق فی حقه لە حەقی خوایە ئەمە باس ناکرێ. ئێمە ئەزانین هەندێک لە ئەشعاری کوردی خۆمان هەیە باسی وشەی عیشقی تایە، بەتایبەتی شاعیرە گەورەکانی کوردمان هاوێنەی نالی، مەحوی، ئەم پیاوە گەورانە وشەی عیشق بەکارئەهێنن. ئایا عیشق لەسەر حەقیقەت بەکارئەهێنن یان عیشق لەسەر مەجاز بەکارئەهێنن؟ تەبعەن عیشق وەکو کەلیمەی حەقیقەتەکەی کە زیادەڕەوی تیایە لە حوبە، حوب خۆی کۆتایە زیادەڕەوی نییە. زیادەڕەوی کاتێکەوە باس ئەکرێت لە مەسەلەی حوبا واتە لە غەڕام تەجاوەز کا بچێتە قۆناغێکی ترەوە بە مەجاز دروستە باس بکرێ بەڵام وەکو حەقیقەت وشەکە بۆ خوا جل جلاله جۆرێک لە ناشیاوی تایە بۆیە ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ملاحەزە لەسەری ئەدا و زۆرێک لە زانای تریش ملاحەزەیان لەسەری داوە بەڵام ئەوەی کە لە شاعیرەکانی کورد بەکاریان هێناوە سەواء شاعیری تازە بەکاری بێنێ یا کۆن بەکاری بێنێ ئەو بابەتە پەیوەستە بە مەجازەوە، مەجازیش بابێکی واسیعە و دروستیەکی تیایە نابێتە مایەی کێشە و گرفت لەسەری. لە دوای ئەمە حاڵێکی تر دروست ئەبێ. ئەم حاڵەی تر لە مەسەلەی خۆشەویستی خوایە یەکلابوونەوە بۆ عیبادەتی خوایە پێوتێ الشوق. وشەی شەوق زۆر گەورەیە. ئەفەرمێ ابن القیم هو هو وهو سفر القلب إلى المحبوب أحث السفر. ئەوەیە کە مەحبوب و خۆشەویست ڕوو ئەکاتە خوا جل جلالە دڵەکەی سەفەر ئەکا بۆ لای خوا بەڵام سەفەرێک کە زۆر سوورە لەسەری هەموو لەحزەیەک حەزەکا لەو سەفەرە بێت و نەگەڕێتەوە لەویا ئێمە تێگەین لە دڵی بێخود کاتێک کە دڵی سەفەر ئەکا بۆ خزمەت پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ئەوە شەوقی پێوترێ شەوق بۆ لای پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم شەوق بۆ بەهەشت شەوق بۆ لای خوا جل جلاله ئەفەرمێ وقد جاء إطلاقه في حق الرب تعالى كما في مسند الإمام أحمد لحق خويا لفرمایشتی پێغەمبەر گیانا صلی الله عليه وآله وسلم واردە وەک لە فەرمایشتەکە عەماری کوڕی یاسرە هاتووە کە پێغەمبەر گیان صلی الله عليه وآله وسلم نوێژێکی کورتی کرد و ئینجا ئەم دوعایەی خوێند، اللهم انی اسألک بعلمک الغیب، خوایە گیان داوات لێ ئەکەم بە عیلمی پەنهان و غەیبت، بە قودرەتت لەسەر مەخلوقاتت، بمژیێنە ئەگەر ژیان بۆ من باشە، بممرێنە ئەگەر مردن بۆ من باشە. پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەمانەی فەرموو. خوایە گیان داوای خەشیەتی تۆ ئەکەم لەو کاتەی پەنهانە کەسم لەگەڵ نییە، ئەو کاتەی لە پێش چاوی خەڵکم. خوایە داوای وتنی حەقت لێ ئەکەم لەو کاتەی تووڕەم لەو کاتەی ڕازیم خوایە گیان داوای ئارامیت لێ ئەکەم داوای قەستت لێ ئەکەم لە فەقیری و لە دەوڵەمەنیە داوای نێوەندیت لێ ئەکەم زیادەڕەوی نەکردن خوایە داوای نعمەتێکت لێ ئەکەم کە نعمەتەکەم لێ نەسەنرێتەوە خوایە گیان داوای شتێکت لێ ئەکەم سۆمای چاوی منی لەسەر بێ ئەمەی کە سۆمای چاوی منە لێم نەسەنیتەوە لە هەر شتێکە کە دڵم پێ خۆش. خوایە گیان داوای فێنکی ژیان بەسەربردنت لێ ئەکەم لە دوای مردن. ژیانم ئارام و فێنک بێ. خوایە أسألك لذة النظر إلى وجهك خوایە گیان داوات لێ ئەکەم چێژی بینین و خۆتم پێ عەتاکەی. چێژی بینینی خوا چێژێکی زۆر گەورە. لە بەهەشتا ئەو شتەی کە نعمەتی بەهەشتت بیرەباتەوە چییە؟ ئەو شتەی کە نعمەتی بەهەشتە بیرەباتەوە بریتە لە بینینی خوا جل جلاله. تەسەور کە لە دنیا دنیا چۆن سەرنجی ئێمە ڕائەکێشێ دنیایەکی فانی خوای گەورە دروستی کردووە سەرنجی ئێمە زۆر ڕاکێشێ بۆ ئیمتیحان دروستی کردووە بە کاتی دروستی کردووە ئێمە زۆر چێژ لە ژیان وەرەگرین وەڵاهی کەس وەکو موسڵمان چێژ لە ژیان وەرناگرێ لە ناخۆشی چێژ وەرەگرێ لە خۆشی چێژ وەرەگرێ دەی وەرە لەناو بەهەشتا و نەعیمەکانی بەهەشت هەر هەموو جوانیەکانی بەهەشت سبحان اللە لەزەت و چێژی بینینی دەموچاوی خوا جل جلاله هەموو شتێکت لەبیر ئەباتەوە بەهەشتت لەبیر ئەباتەوە وجوه يومئذ ناظرة إلى ربها ناظرة دەموچاوەکان گەش گەش ئەبنەوە کاتێکەوە بە لیقای خوا ئەگەن و دەموچاوی شیرینی ئەو ئەبینن. ئینجا ئەفەرمێ وأسألك الشوق إلى لقائك إلى لقائك خوایە گیان داوای شەوقت لێ ئەکەم ئە ئەم سەفەرەی دڵ لە منا دروست کە هەمیشە بۆ لقای تۆ ئەو ئیشتیاقەم هەبێ حەز کەم بە لقای تۆ بگەم من غیر ضراء مضرة ولا فتنة مضلة خوایە گیان تووشی ناڕەحەتیم مەکە تووشی فتنەم مەکە. لە کۆتاییا فەرمی اللهم زیننا بزینة الایمان وجعلنا هداة مهتدین خوایە گیان جوانمان کە بە جوانی ئیمان خوایە جوانمان کە بە جوانی ئیمان ئەی هاوار ئیمان چەند جوانە وەرە خوای گەورە جوانت کە بە ئیمان دەی خوایە بمانگێڕە بەو کەسانەی کەوا خۆیان هیدایەتیان وەرگرتووە و هیدایەتی خەڵکیش ئەدەن. لە ڕیوایەتێکی ترا هاتووە ئەفەرمێ طال شوق الابرار الى لقائی ئەثەرێکە هاتووە خوا گیان ئەفەرمێ ئەفەرمێ ئەوانەی کە ئەبرارن چاکەکارن درێژەی کێشا شەوقێک کە لە ناخیان هەیە بۆ لقا گەیشتن بە من وأنا لقاء إلى لقائهم أشد شوقا خوای گەورە ئەفەرمێ من بۆ لقا و گەیشتن بەوان زۆر زیاتر لەوان شەوقم هەیە کەوا ئەو عەبدانە بگەنەوە لای من. وهذا هو المعنى الذي عبر عنه صلى الله عليه وآله وسلم بقوله من أحب لقاء الله أحب الله لقاءه ئەفەرمێ هەر ئەمەیە کە لە فەرمایشتەکەی پێغەمبەر گیانە صلی الله عليه وآله وسلم هاتووە هەر کەسێ حەزکا بە لقای خوا شاد بێ خوا بە گەورەی خۆی حەز ئەکا بە لقای ئەم عەبدەی شاد ئەفەرمێ هەندێ لە ئەهلی بەصائر فەرموویانە من کان یرجو لقاء اللە فإن اجل اللە لآت ئەو کەسەی کە ڕەجای وایە بە لقای خوا جل جلاله شاد بێ ئەجەلی خوا بەڕێوەیە ئەفەرموون زانایان ئەم ئاەتە دڵی ئەبرار و شەوقدارەکان هێواشەکات دڵیان نەرمەکاتەوە هادی ئەکاتەوە بۆ چونکە هەست ئەکەن کاتێک هەیە کە بەخوا بگەن ئەو سەفەرەی دڵیان بێتە سەفەرێکی حەقیقی. دەی ئەفەرموێ کاتێ کە خوا جل جلالە ئەزانێ ئەولیائەکانی، عەبدە ساڵحەکانی، شەوقیان زۆر زۆرە بۆ لای ئەو، حەز ئەکەن بگەنەوە لای ئەو، دڵەکانیان هەمیشە سەما ئەکا بۆ گەیشتن بە خوا جل جلالە. هەمیشە لە جوڵە و حەڕەکایە ئەیەوێ سەفەر کا بەرەو لای خوا. دەی خوا جل جلالە ئەجەلێکی دانا، کاتێکی دانا، کاتێ کە ئەم ئینسانە ڕۆحی دەرئەچێ بە لیقای خوا جل جلالە شادەبێتەوە بۆی نەفسیان دڵیان ئارام ببێتەوە ئەفەرمێ من عمل صالحا ئەم ئاەتە پیرۆزە ابن تەیمیە ابن قەیم ڕەحمەتی خوای لێبێ ئەوەی تەفسیرەکە ئەفەرمێ من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ئەو کەسەی کردەوەی چاکە نێر بێ یا مێ کچان و کوڕان، ئافرەتان و پیاوان پێکەوە بە ئیمانەوە کردەوەی سادقانە بکە و کردەوەی ساڵح کە هەر کردەوەیەکی ساڵح عەزیزانم کردەوەی ساڵح زۆر زۆر گەورەی پێکەنینێک بەرامبەر بە موسڵمانێک سەردانکردنی نەخۆشی فرمێسکێک لە پێناوی خوا بڕژی چوون بۆ سەر قەبران دەستهێنان بەسەر هەتیوێک ڕێزگرتنی پیرێک، گوێڕایەڵی دایک و باوک، دڵخۆشکردنی ماڵێکی هەژار، ڕێپیشاندانی کەسێکی نەزان، خوێندنی کەلیمەی قورئان، سەرخستن زەوی بۆ خوا جل جلاله، ناشتنی دارێک، ڕێککردنی ڕێگایەک، لابردنی بەردێک لەسەر ڕێگە. بینینی ئاژەڵێک و پێدانی کەمێ ئاوی، پێدانی کەمێ خواردنی، هەر شتێک لەمانە لە ئەعمالی صالحە مادام کەسەکە ئیماندارە وهو مؤمن فلنحینه حیاة طیبە خوای گەورە ئەڵێ ئێمە زیندووی ئەکەینەوە ژیانێکی زۆر خۆشبەختی پێ ئەدەین ئەی هاوار خۆ ئەگەر ئەم ژیانەی دنیا بێ ئەم ژیانە تەبیعیە کافریش هەیەتی هەموو ئینسانیەت هەیەتی ئەوەی کردەوەی خراپیش کە هەر هەست بە خۆشی ئەکا لەم ژیانە ئەفەرمێ ليس المراد منها الحياة المشتركة بين المؤمنين والكفار کورە ئەم ژیانەی کە خوا باسی ئەکا لەم ئایەتە ئەو ژیانە نییە لە بینی کافر و مسوڵمانە چاک و خراپە ئەوەیە کە خواردنی باش بخورێ و جلی باش لەبەر کرێ و خواردنەوەی باش بخورێ و ژنی. با بڵێن موناکەحە نەک مەسائلی ژن، با بڵێن ژنداری و خێزانداری هەموو گشتی چ بۆ نێر چ بێ مێ چ بۆ مێ هەمووی ئەمە کافر و موسڵمان تیا مشارەک. ئەفەرمێ بل ربما زاد اعداء الله على اولیائه هەندێ جار دوژمنەکانی خوا زۆرتریان هەیە بێدینەکان زۆرتریان هەیە ئەفەرمێ بەڵام خوای گەورە باسی حیاتێکی طیب ئەکا و وەعدی داوە وەعدی خوا ڕاستە ئەم حیاتە بریتە لەوەی کە هەر کەسێ هەموو هەمەکانی بۆ خوا سەرف کە هەمەکانی دنیای فڕێ بدا هەمووی لە پێناوی خوایە بێ دڵەکەی پارچە پارچە نەکا هەمووی لە پێناوی خوا سەرف کە ئیرادە و فیکرەکانی خۆی کۆکاتەوە هەمووی بۆ خوا تەنها مەحبوبی گەورەی تیابێ تەنها شەوقی بۆ لای لیقای خوا تیابێ تەنها ئونسی هەبێ لەگەڵ خوایە جل جلاله و پەیوەستی بەوە هەبێ هەموومەکانی لە پێناوی ئەوە بێ ئەگەر قسەی کرد لە پێناوی ئەوە بیکە ئەگەر بێدەنگ بوو لە پێناوی ئەوە بێدەنگ بێ ئەگەر هەر جوڵە و حەڕەکەیەکی کرد لە پێناوی ئەوە جوڵە و حەڕەکە بکات ئەفەرمێ ئەو کاتە بیستنی ئەبێتە بیستنێکی ئیلاهی، بینینی ئەبێتە بینینێکی ئیلاهی، جوڵە و حەڕەکەی دەسەکانی ئەبێتە ئیلاهی، جوڵەی قاچەکانی ئەبێتە ئیلاهی، وەکو لە فەرمایشتەکەی بوخاریە هاتووە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەفەرمێ هیچ عەبدێ لە عەبدەکان نییە لە منەوە نزیک بێ بە ئەندازی ئەوەی لەسەرم فەڕز کردوون. چەندێک شتم لەسەر فەڕز کردوون خوا گیان ئەفەرمێ هیچ شتێ وەکو فەڕزەکان نزیکت ناخاتەوە ئاگات لە نوێژەکانت بێ. ئاگات لە ڕۆژووت بێ، ئاگات لە زەکاتت بێ، ئاگات لە حەجت بێ، ئاگات لە فەرزەکانت بێ. نەکەی فەرزەکانە فەرامۆشکەی. نوێژی بەیانی کە لە فەرزەکان هۆ ئومەتی خەواڵ و ئاگات لە نوێژی بەیانیت بێ. لە کاتی خۆیان هەستە بە جەماعەت جێبەجێکە وریا بە ئازا بە توند بە بەهێز بە لەگەڵ فەرزەکانا توند هیچ شتێک بە ئەندازی فەرزەکان لە خواتەوە نزیک ناکاتەوە هۆ ئەو گەنج و لاوە جوانانەی لە نێر و مێ کە نوێژەکانتان بە متەکامیلی ئەکەن و فەرزی خوا جێبەجێ ئەکەن بە ڕێکوپێکی دڵنیا بن لەوە هیچ شتێک بە ئەندازی فەرزەکان نزیکتان ناخاتەوە لە خوا بەخوا ئەو ڕۆژەی هەموو فەرزەکان بە ڕێکوپێکی جێبەجێ ئەەکەی زۆر نزیکی لە خوا وەجل لە جەلالو زۆر قەریبی لەو شەوقت هەیە بۆ لای ئەو و شەوقی هەیە بۆ لای تۆ. ئەفەرمێ دەی عەبدەکەم ئەمە فەرزەکان زۆر نزیکی ئەخەنەوە بەڵام بە سوننەتەکان زۆرتر نزیکە بێتەوە هەموو سوننەتەکان ئێمە وا تەسەور نەکەین سوننەتەکان تەنها بریتە لە سوننەتی پێش و پاشی نوێژەکان ئەوە بەشێکە لە سوننەتەکان جل لەبەرەکەی سوننەت جێبەجێ ئەکەی ئەخەوی بە سوننەت ئەخەوی هەڵەسی بە سوننەت هەڵەسی پێڵاوەکان لە پێ ئەکەی بە سوننەت ئەچیتە سەر ئاو بە سوننەت ئەپژمی بە سوننەت باوێشکەی بە سوننەت نانەخۆی بە سوننەت هەموو ژیانی ئێمە متەکامیلە بە سوننەت نیەتت بە سوننەت هەمووی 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 کاتێ ئەفەرمێ هەموو سوننەتەکان جێبەجێ ئەکەی هەموو جارێ بە سوننەتێ دڵنیا بە تۆزێ لە خوا نزیک بوویتەوە هەموو سوننەتەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم نزیکت ئەخاتەوە لە خوا جل جلاله. خۆشبەختی بۆ ئەو کەسەی کە سوننەتەکانی جوان جێبەجێ واللهی هەر سوننەتێ لە سوننەتەکان زیندوو ئەکەیتەوە زۆر نزیکە بیتەوە لە خوا. ذیکرەکانی دوای نوێژەکان ئەزانی چەند نزیکی دەخاتەوە لە خوا. ئەوە ئەو سوننەتەیە کە نزیکی دەخاتەوە لە خوا. سوننەتەکان زۆر جێبەجێکە چونکە ئێمە مەئمورین بە شوێنکەوتەیی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم. ئەفەرمێ ئەگەر ئەوەی کرد زۆر سوننەتی کرد خوا ئەفەرمێ حتی أحبه تا وای لێ من خۆشمەوێ خوا ئەم عەبدەی خۆشەوێ. فإذا أحببته کە خۆشم ویست عەبدەکەم كنت سمعه الذي يسمع به ئەبمە ئەو بیسایەی کە پێی ئەبیستێ، ئەبمە ئەو بینایەی کە پێی ئەبینێ، ئەبمە ئەو دەستەی کە کاری پێ ئەکا، ئەفەرمێ ئەبمە ئەو قاچەی کە پێی ئەڕوا. فبی يسمع ئینجا پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم لەم فەرماشتا کە فەرمایشتێکی قودسیە و خوا گیان ئەفەرمێ ئەفەرمێ بە منەوە ئەبیستێ بە منەوە ئەبینێ فبی يسمع وبی يبصر وبی يمشي بە منەوە ئەڕوا دەی ئەفەرمێ ئەم عەبدە وای لێ ولئن سألنی لأعطینه هەرچیم داوا لێ بکا ئیدەمێ. ئەوەنە قەریب ئەبێ لە خوا، هەر ئاوای کرد لێوەکانی جوڵان خوا جوابی داوەتەوە. ولئن استعاذنی لأعیذنه، بەس داوام لێ بکە پەنام پێ بگرێ لە هەر شتێ پەنای ئەدەم. ئەفەرمێ سبحان اللە لەم ڕیوایەتە تەنها مەسئلەی مەوت نەبێ، ئەفەرمێ خوا جل جلاله هیچ شتێک نییە لە حەیاتی ئەم عەبدە هەمووی بە ئیرادەی عەبدەکە لەمەودوا بە دڵی عەبدەکە ئەچێ بەڕێوە. ژیانی دەوروبەری دوعای دەعەواتی ئیلا مەسەلەی مردنی نەبێ کە ئەم عەبدە حەز ناکا بمرێ و خوا گیانیش بڕیاری داوە کە ئەبێ بمرێ ئەفەرمێ لەبەرەوەی مەسەلەکە حب خۆشەویستیە لەم فەرمایشتا سبحان الله ئەفەرمێ وما ترددت في شيء أنا فاعله كترددي عن قبض نفس عبدي المؤمن يكره الموت وأكره مساءته ولا بد له منه. ئەفەرمێ لە هیچ شتێکا تەڕەدودم نییە خوا جل جلاله ئیلا لە گیان کێشانی ئەم عەبدە حەز ناکە گیانی بکێشم منیش حەز ناکەم ناڕەحەتی بۆ بێ بەڵام هیچ چاریش نییە ئەجەلی تەواو بووە ئەبێ کۆتایی بە ئەجەلەکەی. کە لە خزمەت ئەم فەرمایشتە ئیبن القیم ئەفەرمێ ئەم حەدیثە ئیلاهیە لە بەردەمیا ئەوەستی ئەفەرمێ وەکو شمشێرێکی بڕڕ چۆنە ئەوە دڵی ئینسان ئەبڕێت معناکەی ئەوەندە گەورەیە فەهمی معناکەی ئەوەندە قورسە محەبەتی خوا جل جلاله لە دوو شتا کۆبوویە ئەفەرمێ ئەمە تەواو کۆتایی پێنا دڵی دڵم پاکت نییە گوناهکە بە مەیلی خۆت و دڵم پاکە نییە دڵی پاکی تۆ کە خۆشەویستی خوای تیابێ ئەبێ دوو کاری جێبەجێ کرد یەکەمیان ئەبێ فەرزەکانی بە باشی جێبەجێ کردبێ دووەمیان ئەبێ بە نەوافیل بەرز بوو بێتەوە حبەکەی زیاد کرد واتە داری خۆشەویستی فەرزەکان ئەینێژێ، گەشەی دارەکە بریتیە لە ئەو سوننەتانەی پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم کە جێبەجێ ئەکا، هیچ مەجالێکی تری تیا نیە. پێی وتین فەرزەکان جێبەجێ کەن، هیچ شتێ بە ئەندازی فەرزەکان ئینسان نزیک ناخاتەوە لە خوا. لە دوای فەرزەکانەوە بۆ گەشەی ئینسان سوننەتەکانە. دەی ئینسانی موحیب بۆ خوا بەردەوام سوننەت جێبەجێ ئەکا، سوننەت جێبەجێ ئەکا هەتا ئەبێتە خۆشەویستی خوا. بەخوا کە بوو بە خۆشەویستی خوا مەحەبەتی خوا ئیتر واجب ئەبێ بۆ ئەم کەسە دەی ئەم دڵی پەیوەستە بەخواوە و فکری لەگەڵ خوایە و خواش ئەم عەبدەی بە باشی خۆش ئەوێ ئەیباتە ئاستێکی بەرز ئەیگەێنێتە ڕوتبەیەکی وا بەرز کە خۆشەویستی خوا بەسەر ڕۆح و دڵ و دەروونیا تەواو زاڵ ئەبێ هەرچی خۆشەویستە وەلای ئەنێ. دەی ئەگەر ئەم خۆشەویستە شتێکی 20 بەخوا ئەبیستێ، ئەگەر بینی بەخواوە ئەبینێ، ئەگەر کارێکی کرد ڕۆشت بەخواوە ئەیکا. ئەفەرمێ ئەمە فەرمایشتە یەعنی چی؟ یەعنی خوا لە دڵی ئەم کەسایە. ئەم باء هەندێک بە بای سەبەبی لێکیان داوەتەوە لە زمانی عەرەبیە و لە نەحودا. ابن القیم ئەفەرمێ ئەم بایە بای مصاحبەیە، یەعنی هەموو لەحظەیەک خوای لەگەڵایە و لە دڵایە. ئێمەی کورد کاتێک کە خواحافیزی لە یەکتری ئەکەین ئەڵێن خوات لەگەڵ، ئەم کەلیمە زۆر شیرین و گەورە، خوات لەگەڵ زۆر گەورەیە، مەعیەتی خوا زۆر زۆر گەورەیە. ئەولیای خوا مەعیەتی خۆیان هەیە. بۆیە کاتێک کە لەگەڵ یەکترا ئەڵێن خوات لەگەڵ با بە دڵ بیڵێن بە دڵ، خوا بە گەورەی خۆی لەگەڵت بێ. یەعنی تۆ خۆشەویستی خوا بە، یەعنی محیبی خوا بە، یەعنی لەگەڵ خوایە بژی. دەی ئەم مەحەبەتە لەگەڵ خوایە بەهۆی باەکەوە ئیتر ئەو کاتە ئینسان وای لێ بیستن و بینای کردەوەکانی قاچ و دەسی چوار شتی باس کردووە ئەفەرمێ ئەم چوارە هەر چواریان ئیتر لە خزمەتی خوایە ئەبن دڵەکەی ئەوەندە قەریبە لە خواوە مصاحبەی خوا ئەکا لەم چوار شتە ئەفەرمێ سبحان الله خوا جل جلاله بۆ ئەم چوارەی باس کرد ئەفەرمێ ئەم ئالەتانە ئالاتی ئیدراکمان هەیە لە ئینسان ئالاتی فعلمان هەیە ئەوەی کە لە ئینسانە پێوتە ئیدراک دەرکی شتی پێ ئەکا دوو ئالەت بیستن دەرکەکە پێی وەرەگرێ بینینیش دەرکەکە ئەفەرمی ئەم دوانەی لەناو هەموو ئالاتەکانی دەرکردن ئەگەنا لەمس زۆر شتی ترمانێ ئەم دوانەی بە تایبە باس کرد. و لە ئالاتی کردەوەشا، فعلە، دوو شتی باس کرد، دەس و قاچ. باسی زمانی نەکرد، زمان بەو خەتەرەیە باسی نەکرد. ئەفەرمێ بۆ باسی زمانی نەکرد؟ ئەی بۆ باسی ئەمانەی کرد؟ ئەفەرمێ سەمع و بەسەڕ کە ئالەتی وەرگرتنە، هەندێ جار ئینسان بە ئیختیاری خۆیەتی، هەندێ جار بە ئیختیاری خۆی نییە. جاری وا هەیە وەکو زمان نییە، زمان بە کولی لە ئیختیاری ئینسانە، سبحان الله، زمان بە کولی لە ئیختیاری ئینسانە. هەندێ جار بە بێ ئیرادەی خۆت چاوت ئەکەوێتە سەر شتێک، بۆیە لە فەرمایشتا ئەفەرمێ نەزەری یەکەم بە گوناه لەسەرێ نانووسرێ، تێڕامانی دووەم و وەستانی دووەم لەسەر نەزەر بە گوناه لەسەر دەنووسرێ. بیستنیش بە هەمان شێواز، کتوپڕ بیستنە بەر گوێتەکەوێ بە گوناه لەسەر نانووسێ، گوێشلکردنی دووهەم بۆ گۆرانییەک بۆ هەر شتێک لەو بابەتە ئەبێتە گوناه لەسەرت. ئەم دوانە هەندێ جار بە ئیڕادەی خۆت نییە. ئەمەی کە لە ئیڕادەی خۆتا نییە خوا سەرپەرشتی ئەکا. دە وەڵڵاهی ئەو کەسەی موحیبی خوا بێ ئەوەی کە لە ئیڕادەی خۆیەتی بە کولی لە ژێر ئەوامری خوایە ئەبێ وەکو ئیبن قەیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ. ئەفەرمێت دەی جوان بیرکەرەوە لەم فەرمایشتە کە ئەم چوار شتەی بۆ تۆ باس کردووە و باسی زمانی نەکردووە دەست و قاچەکان کە فعلەکانیان پێ جێبەجێ ئەەکەی کردەوەکانیان بە ظاهری پێ جێبەجێ ئەەکەی چونکە ئێمە کردەوەکان عملیمان هەن کە بە دەست و قاچەکرن قەولیمان هەن کە بە زمانەکرێن قەلبیمان هەن کە بە دڵ ئەکرێ. ئەفەرمێ لە ناو هەموویانە ئەمەی باس کرد چونکە دڵ هەکە ئەعمالی قەلبی دامەزراوە حوبی خوا زاڵ بوو بەسەریا کۆنترۆڵی ئەم چوارە عەزایە ئەبێ بە طریق الاولا کۆنترۆڵی زمانیش بووە. ئەفەرمێ سبحان الله لە فەرمایشتێکە فەرموویەتی لە فەرمایشتێکی ترە أنا مع عبدي ما ذكرني ئەفەرموێ من لەگەڵ عەبدەکام مادام زیکری من ئەکا وتحرکت بی شفتاه کاتێک کە زمانی ئەجوڵێنێ منی لەگەڵە بە ذیکر بە ذیکر کاتی ئەڵێ استغفر الله لەو کاتە خوات لەگەڵای الحمد لله خوات لەگەڵ قورئان خوێنی بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم خوات لەگەڵای مادام یادی خوا ئەکەی کەلیمەیەک ئەڵێیت بە هەر شێوازێک لە شێوازەکان خوا جل جلاله لەگەڵ تۆیە مەعیەتی خوا مەعیەتی خوا زۆر گەورەیە مەعیەتی بە تایبەتی خوا مەعیەتێکی عاممان هەیە خوا جل جلاله لەگەڵ هەموو ئینسانێکایە مەعیەتێکی تایبەتمان هەیە زۆر بە تایبەت لا تحزن إن الله معنا پێغەمبەر گیان صلی الله عليه وآله وسلم ئەفەرمێ ما ظنك باثنين الله ثالثهما چی ئەڵێی بەرامبەر بە دوو کەس بە ئەوبەکری سدیق ئەفەرمێ کە خوا گیان سێهەمیان بێ لە قورئانا زۆر مەعیەت هاتووە کتێبێکی نایاب هەیە باسی مەعیەت ئەکا دکتۆر سەلیم نووسیەتی پێم وابێ ڕسالەی دکتۆراکەیەتی مەعیەتی خاص و مەعیەتی عام لە قورئانا زۆر گەورەیە مەعیەتی خاص إن الله لمع المحسنين إن الله مع الذين مع الذين اتقوا والذين هم محسنون واصبروا إن الله مع الصابرين إن معي ربي سيهدين إنني معكما أسمع وأرى بە موسا و هارون ئەفەرمێ. وشەی مەعیەت زۆر گەورەیە کە خوا لەگەڵ تۆیە مادام تۆ گەیشتە ئەم ڕوتبەی خۆشەویستی. دەی ئەفەرمێ ئەم بە لەم کەلیمەیە وشەی چی بۆ ئێمە ئەگەیەنێ؟ وشەی مەعیەت بۆ ئێمە ئەگەیەنێ واتە ئێمە لەگەڵ خوایە ئەژین بۆ خوا ئەژین دەی هەر ئینسانێ فەرزەکانی جوان جێبەجێ ئەکا ئەگاتە ڕوتبەیەک سوننەتەکانی بە باشی ڕائەپەڕێنێ بە ئازایانە ئەگاتە ئەم ڕوتبە بەرزە کە ئیتر بینا و بیسە کردەوەکانی زمانی هەموو لەژێر کۆنتڕۆڵی فەرمانەکانی خوایە ئەبێ دەی بەخوا لەم کاتە هەرچی داوا لە خوا کە گیرە ئەو بۆیە ئێمە کەسێکی ساڵح ئەبینین داوای لێ ئەکەین دوعای خێرمان بۆ بکە خۆ لە سونەن واریدە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم بە ئیمامی عومەر ئەفەرمێ ئەفەرمێ برام بیرمان مەکە لە دوعا خێرەکانتا بۆیە ئێمە بە یەکتر ئەڵێن توخوا دوعای خێرمان بۆ بکە مامۆستا عەبدولڕەحمان محەمەد عارف شتێکی جوانی نووسیبوو لەسەر ئەوەی کە زۆر کات ئێمەی کورد کە پێمان ئەڵێن ئەڵێن دوعای خێرمان بۆ بکە لە بەرامبەرە ئەڵێن ئەڵێن دوعای پیاو چاکان بێت و دوعاکەش ناک هەر ئینشاءڵایەکیش ناکەین دوعاکان بکەین هەر لەو کاتە ئەڵێن هەر موسڵمانێ پێی وتی دوعای خێرم بۆ بکە تۆ ملزەمی بەوەی دوعای خێری بۆ بکەیت ئەبێ بۆی بکەیت یا وەعدی مەدەرێ یا وەعدەکە جێبەجێ. بەخوا ئەگەر وەعدەکەت جێبەجێ نەکەی زۆر گوناه. ئەگەر یەک جاریش بێ دەست بەرز کەرەوە دوعاکەی بۆ بکە. پیاوێکی پیر هەبوو هەر کەس ئەوی دوعای خێرم بۆ بکە زوو ناوەکەی و کێشەکەی ئەنووسی لای خۆی بۆی لەبیری نەچێت. دواتر بە ئیسراحەت ئەهات دائەنیش دوعای بۆ ئەمانە ئەکرد کە نووسی ئەوە وەعدە. ئێمە هەر بڵێن بە یەکتری بڵێن دوعای خێرمان بکە لەبەر سوننەتەکە و ئەویش بڵێ دوعای پیاوچاکان بێت و نەشیکە تۆ یەکێکی لە پیاوچاکان بۆیە پێت ئەڵێن دوعای خێرمان بۆ بکە تۆ یەکێکی لە محسینەکان بۆیە پێت ئەڵێن بۆیە ئەو کەسەی کە ئاوا نزیک ئەبێتەوە لە خوا هەرچی داواکە لە خوا پێ عەتاکە دڵی ناشکێنێ هەرچی پەنا پێ بگرێ ئەیدات ئەفەرمێ خوا جل جلاله ئەفەرمێ مادام ئەم عەبدە لەژێر مورادی منایە لەژێر مەبەستی منایە بیستنی بینای زمانی دەستی قاچی دەی منیش هەرچی بوێ لە مورادەکانی ژیانی پێ عەتاک چی ئەوێ پێ عەتاک سعدی کوڕی ئەبی وەقاص یەکێک بوو لە مستەجاب الدعوە خاڵی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم دوعای بۆ هەر کەسێ بکردە یەکێک بوو لەم پیاوانە ئیلا خوای گەورە دوعاکەی گیرە ئەکرد خۆی لە کۆتای عومریا کوێر بوو خێزانی پێ وت بۆ داوا ناکەی لە خوا چاوەکانت پێ عەتا کات تی واللهی شەرمەکەم داوای لێ بکەم تەنها داوای بەرزبوونەوەی محەبەت و لقای خۆی و شەوق بۆ لای ئەو ئەوانەی لێکم چاوێک هەبێ نەبێت چی مرادی من ئەبێ مرادی ئەو وەکو مرادی ئەو بێ ئەبێ مەبەستی من وەکو مەبەستی خوا بێ خوا چۆنی پێ خۆشە بە ئاوها بێ ئەمە ڕوتبەیەکی زۆر بەرزە لە مەسەلەی حوبا کە ئینسان ئەیگات ئەفەرمێ سبحان الله ئەو کاتە عەبد تێئەگا خوا موساعی بۆ ئەم کەسە ناوێ بۆیە ئەگەر بیمرێنێ مەسلحەتی ئەمە بیژێنێ مەسلحەتی ئەمە نەخۆشی خا مەسلحەتی ئەمە فەقیری خا مەسلحەتی ئەمە بەڵام ئەگەر داوای لێ بکە خوای گیان دەوڵەمەندم کە بەخوا دەوڵەمەندیەک هەرچی لێ مەنع کرابێ خوای شیفام بۆ بنێرە شیفای بۆ ئەنێرێ بۆی ئەبینی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم عومری 63 ساڵ چەند تاڵە موویەکی کەم لە ڕیشی موبارەکی یانزە سیانزە حەڤە لە هەندێک ڕوایەتە لە هەندێک ڕوایەتە 27 ئەمان لە ڕیشی پێغەمبەری خۆیان بوون صلی الله علیه و آله وسلم بۆ چکە بە مەنهەجی خوا ئەچوو بەڕێوە بە مەنهەجی خوا ئەچوو بەڕێوە هەرچی داوا بکردای لە خوا خوا جل جلاله پێ عەتا کرد بۆیە خۆشەویستان ئێمە پێویستمان بەم جۆری تەوحیدی عبودیەت عبودیەتە هەیە پێویستمان بەم جۆرە تێکەڵبوونە لەگەڵ خواناسی و دینداری و ئەم جۆرە مەحەبەتە هەیە لەگەڵ خوایە ئەبێ خۆشەویستیمان بۆ خوا زۆر لە پلەیەکی بەرزە بتوێنەوە بۆ خۆشەویستی خوا لەگەڵ لەعل خوای گەورە دەرگاکانی خێر بەسەرمانە واڵا ئەکا بەزەی خۆی بەسەرمانە ئەبارێن عەفوی خۆی بەسەرمانە ئەبارێن پەیوەندیمان لەگەڵ خۆیان بەهێزەکە ئای خۆشببختی بۆ ئەو کەسەی کە فەرزەکانی بە جوانی جێبەجێ ئەکا و سوننەتەکانی بەخوا بە پێی ئەم فەرمایشتە بێ ئەی گەنج ئەی پیر ئەی خوشکی بەڕێز ئەی برای بەڕێز فەرزەکانت جێبەجێ کرد لەگەڵ سوننەتەکانە بەخوا تۆ کەسێکی لەوانەی کە خوا هەڵی بژاردووی ئەبیتە کەسێک لەوانەی کە خوا تۆی خۆش ئەوێ بۆیە تۆی خستوە سەر ئەم کارە باشانە. ئێمە لە کۆتایی ئەم دەرسە زۆر بە زەلیلی ئەمانەوێت لە خوای خۆمان بپاڕێینەوە بلاڵێینەوە داوای لێ بکەین خوای گیان ئێمە لەبەر خاتی تۆ ئەم کەلیماتانەمان وت دۆستانێک مانوو بوون بە تەسویرەوە و دۆستانێکیش ماندوو بوون بە سێرکردنەوە دەی خوایە هەموو ئەوانەی کە لەگەڵمانان لەم دەرسەیە خوایە مەحەبەت و خۆشەویستی خۆت بەسەرمانە ببارێنە بمانگێڕە لەو عەبدانەی کە تۆ خۆشت ئەون و هەڵیان ئەبژێری خوایە گیان هەڵمان بژێرە بۆ عەبدایەتی خۆت خوایە هەڵمان بژێرە بۆ عەبدایەتی خۆت خوایە داوا لێ ئەکەین بە ناوی جوانت وە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت بەزەی و کەڕەمی خۆت بەسەرمانە ببارێنە گوناهێ کردمان و نەمانزانی عەفومان کە گوناهێ کردمان و زانیمان بێ ئەدەبیمان کرد خوایە عەفومان کە یا ربی خوایە گوناهێ بە ئاشکرا کردمان عەفومان کە گوناهێ بە پەنهان کردمان عەفومان کە بەزەی خۆت بەسەرمانە ببارێنە یا ربی خوایە عەفوی خۆت بەسەرمانە ببارێنە خوایە علممان زیاد کە عەمەلمان زیاد کە خۆشەویستی سنت لە ناخمانە زیاد کە. یا ڕەبی خوایە بمانگێڕە لەو عەبدانەی لە هەموو عومریانا فەرزێکیان نافەوتێ یا رب العالمین. خوایە گیان داوات لێ ئەکەین ئەوەی ئەمانەوێ پێمان عەتاکە ئەومان گرفتێکی بۆ چارەسەر کە ئەومان بێ حاڵ و ماڵ و بێلانەیە پەروەردگارا داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت بە بەزەیی خۆت خوایە لانەداری کە گەنجەکانمان پەروەردگارا هیدایەت بدە عەفو لە نێوانمانا پەروەردگارا زیاد کە یا ڕەبی خۆی ئەومان قەرزار قەرزی سەرشانی سوک کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە پەروەردگارا داوا لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت ئەم دوعا و کەلیماتانەمان لێ قبوڵ کە خوایە ئەم دوعا و کەلیماتانەمان لێ قبوڵ کە تو گەورەی خۆت سەربەرزی بەردەم دیوانی خۆتمان کە بمانگێڕە لەو کەسانەی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم خۆشی ئەون خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت هەر کەسێک کەلیمەیەک لەسەر ئەم وتارانەی ئێمە ئەنووسێ بڵاوی ئەکاتەوە پەخشی ئەکا پەروەردگارا بە بەزەیی خۆت لە گوناهی هەر هەموومان ببوورە بیکەرە چرایەکی زۆر جوان توێشوویەکی زۆر شیرین لە قیامەتا پێمانی عەتا کەرەوە آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين.